بگومان پێم وانییە ڕوسیا لە وڵاتانەیەکەوە تێگەیشتنی هەیە بۆ ڕێڕەوی گەلی کوردستان وەکو پێکاتەیەکەوە بۆ ئەوان بەو نەتەوەیە زەوی خۆیان هەبێت تایبەت بە خۆیان بێت. ئەمە شتێکی نوێن نیە لەلایەن ڕوسیایەوە ئەگەر ئێمە بگەڕینەوە دواوە لە سەدەی ڕابردووەوە لە سەردەمی یەکلی سۆڤێتکەوە بەشداری کردووە لەم جۆرە وڵاتانە لە دروستکردنی ئەم جۆرە وڵاتانە لە و ناوچەیەدا کە ئێستا ئێرانە لە باکووری ئێران ڕوسیا بە هیچ شێوەیەک دەستبەرداری گەلی کوردستان نەبوو و ناشبێت بێ مەحاڵە. بله کاک تیمور اف پشت گیریا آبوری گرم بحثی بکن یا روسیا زمین ها دا گونیشاند دش بو هرما کردستانه حتا چند باندوره لوی پشت گیریا سیاسی دکه یعنی جالی سیاسی دا حتا چه آوای چه مدای دک روسیا دی پشتوانیا کردستانه بکه. من پێم وایە جۆرێک بە جۆرێک لە جۆرەکان بەڵێ لەوانەیەکەوە کاریگەری هەبێت وەکو بینیمانکەوە بەرژەوەندی بەشێک لە کۆمپانیە ڕووسەکان هەیە لە کوردستان لە ناوچەکەدا لە کوردستان لە کوردستانی عراقدا بەتایبەت هەروەکو مۆسکۆ دووپاتی لەوە کردوتەوە کەوا چارەسەرێک دۆزێتەوە چارەسەرێکی ئاشتی چارەسەرێکی دروست لە نێوان هەولێر و بەغدا هەروەکو بینیمان ئەمڕۆکەوە لە دووانەکانی بەڕێز سەرگی لافرۆڤ ئێمە هەوڵی ئەوە دەدەینە ڕوسیا ئەوەی لە دەستی بێت ئەنجامی دەدات بێگومان ئەنجامی دەدات گومان لەوە دانیە لە هەمان کاتدا پارێزگاری لە دەوڵەتی عراقیش دەکات بە هەمان شێوە. بەڵێ بەڕێز تەیمور کورد لەم ماوەیەدا زۆر تەنیا بوو هێرشی سەربازی لەلایەن عراقەوە کرایە سەری نزیکەی 200 هزار کەس ئاوارە بوون 200 هزار کەسی کورد ئاوارە بوون و هەروەها فرۆکەخانەکان داخران سنوورەکان داخران و بە تایبەتی ئێران هەر گوشارێک توانی بێتی خستوێتە سەر کوردستان و تورکیاش و عراقیش بە هەمان شێوە. بەڵام هیچ وڵاتێک لەسەر کوردستان ناتە جواب. قسەیەک دەوترێت کە گفتوگوۆیەک هەبووە لەگەڵ سەرۆکی ڕوسیا بۆ ئەوەی هەوڵ بدرێت پشتگیری تەواو لە کورد بکرێ بەڵام ڕوسیا بێلایەنی هەڵبژاردووە. پێت وایە پرسیارەکە ئەمەیە پێت وایە ڕوسیا دەتوانێت ڕاستەوخۆ هاوکاری کوردستان بکە یا ئەویش وڵاتەکانی دیکە ناچارە لە فلتەری عراقەوە بێتەوە بۆ کوردستان. وەکو دەبینین ڕوسیا لە وڵاتانەیەکەوە لە لایەک هەوڵ دەدات کەەوە چارەسەرێک بۆ کێشەی نەتەوەی کورد بدۆزێتەوە لە هەمان کاتدا ڕوسیا کار دەکات بۆ لە چوارچێوی یاسای نەودەوڵەتی کار دەکات. من تێگەیشتنم هەیە بۆ پرسیاری ئێوە چونکە لە چەند ساڵی ڕابردوودا هەرێمی کوردستان کە نیمچە سربەخۆیە زانیم بڵێن یاخود بەڕاستتر بڵێن ڕاست سربەخۆیە لە عراقدا کە عراقدا بەش بووە بۆ چەند ناوچەیەک هەولێر یاخود کوردستان لەو ناوچانەیە کە دابش بە و ناوچێکی پێشکەوتوشە لە هەمان کە دەزۆر پێشکەوتووە لە عراقدا. بەڵام دەستوری عراق لە دەستوری عراقدا کە ئەم وڵاتە مۆسکۆ مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان دەکات وەکو هەرێمێک کە پەیوەستە بە دەوڵەتی عراقیەوە. بەڵام ئەگەر بتانەوێت گوێبیستی ئەوە بن بۆ سەربەخۆیی کوردستان ئەمە ئەو کات زۆر دوورە پێش وایەکەوە مۆسکۆ بە هیچ شێوەیەك بڕیارێکی لەو شێوەیە نادا هەروەها وەک گوتم کەەوە ڕوسیا هەوڵی ئەوەش دەدات کەەوە چارەسەرێکی ئەرێنی بۆ کێشەکان بۆ نەتەوەی کورد بدۆزێتەوە لە ناوچەکەدا ژۆرە چارەسەرێک خاص خادع لی القانون الدولي و على عدة دول
انا اعتقد من فيم وياك او تار سرك قرصة توزيك لو انا روشك بمشي وبمين توا ياخذ بلين الاتفاق كوا ريكو تلقى البغداد حكم ذاتي ياخذ بلين فيدرالي هرمي كردستان لتشاتيوي دولتي عراق دا ياخذ جاري شديكا قواري عراق قرن تروكو دولتي تكون فيدرالي اما تنها نوستا ولا صار عراق بولكو امبرسام بيوستا بهمان شيوا يثار في لا لا سوريا شبه ماشي شيوا ورجين دراوا امبرسا نعم باس لتركيا شكو تشكو برسك زور هالسياره سبار بتركيا بلام لا هم دولات العراق ولا سوريا انا بكوتي والله دي تو برز تيمور شكو كاتم زور كما بس لباري ايران وشي دلي دستي ورداني ايران قاسم سليماني لا عراق هاتوت كردستان دستي تيكل كردوا لقل باردوخي ناخوي كردستان ديو باردوخي تيك بدا خوني كردان تيك بدا وسباي بازاران لقل حشد الشعبي دايا سبارت به حلویستی ایران چی دلیل مکینو بینه؟ نعم صراحتا براش کوی پید بلیم بگو من دست وردانی ایران پال پشتیا بو بغدا بگو من صراحتا براش کوی دلیم تواوی ولتانی دراوس ایران ترکیا اوان به هیچ شوی گیت کاد هیچ جورا جورک لا هریمی چی سربخوی نویست با گلی کردستان بلام لا لا بوجهان دبي لو تبقى كاتي او هاتوا كوا دبي زار او كي شي برز كاتوا بو دتو تو كان زار شي كا زار شي نقشه كان دابريج نوا بو او هاو سنجي دروس بكيتوا لنا او تشكا دا لان چونك ام ايضا چونك اما دوستيت السر او اي اسايشي نتوي روشلاتنا وراس اما لو تشارتي وخو دبيني تو لو برساني كوا تا استا تشارس نكرا وا تا استا بله تيمور دودار لكولرو شرزاي سياسي زور زور سپاس كلا موسكو بشوي كي راستو خول قلما بوي شكرا لكم